سەیری کە خاتوون گیان تۆ وەکو خوشکێکی خۆم یانی من پێت ئەڵێم هەندێک کێشە لە سەرەتای بەرنامەکەیا باسم کرد هەندێک کێشە هەیە لە دەسەڵاتی خۆمانا نییە هەندێک کێشە لە سەروو دەسەڵاتی خۆمانەوە هەیە ئێستا ئەوەی کە تۆ نەزۆکی ئەوە هەیە شتێکە لە دەسەڵاتی تۆیا نییە لە سەروو دەسەڵاتی تۆیە بۆیە من بە هەموو بینەران و بە هەموو ئەم ئازیزانەشی کە لێرە دانیشتوون ئەوە ئەڵێم هەر شتێک کە لە دەسەڵاتی خۆتا نەبوو تۆ تەسلیم بە بۆ خوای گەورە سەبر بگرە ئارام بگرە لەسەری چونکە دڵنیابە دڵنیابە ئەو ئارام گرتنەی تۆ ئەو سەبر گرتنەی تۆ ئەو تەسلیم بوونی تۆ بۆ خوای گەورە و بۆ ئەو قەدەری خوای گەورە دڵنیابە لە کۆتاییا نەتیجەکەی ئەبینیت و بەرهەمێکی زۆر زۆر جوانیشی ئەبینیت دوای ئەوە کاتێک کە تۆ ڕاستە مێردەکەت قسەی ناخۆشی کردو بەرامبەرت مێردەکەت ئیهانەی پێ کردووی مێردەکەت شکاندوویتێتەوە ئەمە شتێکی زۆر زۆر خراپە یانی من هەموو جارە بە پیاوان ئەڵێم ئەڵێم کە شتێک ئافرەتەکە لە دەسەڵاتی خۆیان نەبوو لە بری ئەوەی ئاوا بکەی بڕۆ بگەڕێ بە دوای چارەسەرێکی گونجاوە هەم ژنەکەش مورتاح بێ پێی هەم پیاوەکە خۆشی مورتاح بێ و نەکەونە ئەوەی کە قسەی ناشرین بە ژنەکە بڵێت و بکەوێتە ئیهانە کردنی ژنەکان چونکە بەڕاستی ئەمە کارێکی زۆر زۆر قورسە ئەم ژنە لە دەسەڵاتی خۆیان نییە کەواتە تۆ محارەبەی کێ ئەکەی تۆ شەڕ لەگەڵ کێ ئەکەی؟ یانی ئەمە بۆ پیاوەکان کاتێک کە ئەزانی ئەم ژنە هیچ شتێک لە دەسەڵاتی خۆیان نییە و نەزۆکیەکەش لە دەسەڵاتی خۆیان نییە کەواتە تۆ شەڕ لەگەڵ کێ ئەکەی؟ تۆ محارەبەی چی ئەکەی بەمە؟ جا لەبەرئەوە ئیهانە پێکردن، قسە پێوتن، شکاندنەوە ئەمە کارێکی زۆر زۆر نەشیاو و کارێکی زۆر هەڵەیە کە ئەم پیاوەی کا بەرامبەر بە تۆ. جا لەبەرئەوە تۆ ئافرەتێکی هەموو کەسێکیش ئەزانێ هەموومان ئافرەتین ئەزانین کە ئافرەت حەزەکا ماڵی خۆی بپارێزێ حەزەکا مناڵی هەبێ حەزەکا کۆمەڵێک شت بەڵام کە هەندێک شت خوای گەورە لێی نەیکرد بە نسیبت یاخود لە قەدەرتانی نووسیبوو سەبر گرتن و ئارام گرتن باشترین چارەسەرە بۆ ئەم حاڵەتەی تۆ جا لەبەرئەوە ئەمە ئەمەی تۆ باش بوو باست کرد بۆ هیچ ئافرەتێکی تر هەڵنەخڵەتێ بۆ کەسانی ها جاری وایە کەسێک ئەڵێ فڵانە شوێن بچۆ بۆ لاوی فڵانە پیاوی لێ فڵانە شێخ جا من نامەوێ ناوی شێخ بنێ بنێم چونکە من پێیان ناوترێ شێخ من ناوی خۆیان وان لێناوە بە سەختە بەکاریان هێناوە جا لەبەرەوە تۆ ئارامەگری سەبرەگری بەڵام ئێمە شتێکی تریش هەیە لەم لاوە بۆ نمونە کاتێک کە پیاوەکە تەڵێ هاوسەرگیری دووەمەکەم کەسەکەێنم تۆ ئەو ترسە لە نەختا بۆ دروستە بێ بەرامبەر بەوە ینی ئایا تۆ ئەمە ئەمەش ڕاستە لە ناخی هەموو ئافرەتێکە حەز ناکە پیاوەکەی هاوسەرێکی تر بێنێتەوە ئەمە ئەمە لە ناخی هەموو ئافرەتێکە هەیە هیچ ئافرەتێک حەز ناکا ژنی بەسەرا بێ ئەمە ئەمە شتێکی یەکلایی کەرەوەیە بەڵام بۆ ئەم حاڵەتە ئەگەر حسابی ئەوەمان کرد ئەم هیچ خانوویەکی تری نەبوو کە ئەوی لەگەڵا لەگەڵیا بژیە تەنها ئەو خانوومان هەبوو ڕێگە هێنای ئەو ماڵەوە دوای ئەو دڵنیا بووم دڵنیا بووم کە منی وا لێ ئەکرد ئەو ئێستا چۆن ئەم بشکێنێ ئەوسا زۆر زۆر خراپترەی شکانم ئەو کاتەی هەر خۆی نەئەبوو ئەبوون بە دوو کەس بۆ من جا لە هەمان کاتیشا من ماڵەوەشیان زۆر تالیقیان لێیە. زەنچی ئێستا من کەسی تر ئەناسم یعنی هەر بڵین نزیکایەتیمان هەیە لەگەڵیانە ژنەکە مناڵی نەئەبوو بە هەمان شێوە دوای چەند ساڵێکە هەستی کرد ژنەکە مناڵی نابێ بەڵام ئەو کاتە ئەوان خۆشەویستی و تێگەیشتن و تەفاهم هەبوو لە بینی ژن و مێردەکە ڕێزێکی زۆر زۆر هەبوو لە نێوانیانە بۆیە پیاوەکە هەستا بە ڕازی بوونی ژنەکەی کە پرسی کرد بە ژنەکەی کە من ژنێکی تر هێنم ئەویش ڕازی بوو ژنێکی تری هێنا ئێستا مناڵیان هەیە بەڵام ئەو مناڵانە ینی باوەڕەکەی مناڵەکان نازان کامە دایکی ئەسڵی خۆیانە هەردووکی وەکو دایکی خۆیان سەیرەکەن خۆشەویستیان هەیە بۆ هەردوو دایکەکە وەکو یەک ئەم دوو ژنە زۆر زۆر تەبان بەڵام ئەمە چی وای کرد ئەم دوو ژنە تەبا بن پیاوەکە ڕێزی پیاوەکە خۆشەویستی پیاوەکە میهرەبانی پیاوەکە بۆ ژنەکەش و بۆ هەردوو ژنەکەی بڵین وای کرد حتا مناڵەکان جیاوازی نەکرد لە نێوانیانە کە ئەمیان مناڵی ئەم و ئەویان هەمووی وەکو یەک سەیر کرد یعنی حتا ئێستا وای کردووە لە مناڵەکانی لە تەسکەرەکەیە هەندێکی بە ناوی ژنەکەی یەکەمەوە داناوە کە چوار مناڵی هەیە یانی ئەمە زۆر زۆر جێی دڵخۆشیە کە پیاوی واشمان هەیە لەم کوردستانی خۆمانە و هەر لەم شاری خۆشمانە یانی من چەندین نمونەی پیاوی بۆ هێنم کە بەو شێوازە مامەڵەیان کردووە لەگەڵ ئەم گرفتەیە کە ڕووبەڕوویان بوونەتەوە ئێستا خێزانێکی زۆر گەورە و جوانیان پێکهێناوە هەم مناڵیشیان هەیە هەم ژنەکەشی معزز مکەڕەم لەگەڵ خۆیان ئەژی و مناڵەکانیش واز ناکەن کامە دایکیانە ئەڵێ واز دەکەن هەر گەورەکە دایکیانە و ئەمیش دایکیانە یانی ئەوەنە خۆشەویستی و ڕێزەیە لە نێوانیانە جا لەبەرەوە تۆ ئەگەر دانیشی لەگەڵ مێردەکەتا قسە بکەیت یانی شتەکەی بۆ ئاسانتر کەی زۆر جار لەوانەیە ئەم پیاوە کە ئەم توڕەبوونە ئەکا و ئەم ئیهانەیە ئەکا لە ناخی ئەزانێ کە تۆ ڕازی نابی ژنێکی تر بێنێ بۆیە بەوەی ئەیڕێژێت جاری وا هەیە بەڵام ئەگەر تۆ دانیشی لەگەڵی قسە بکەیت تەفاهم کەن لێک تێگەیشتن هەبێ لە نێوانتانە یعنی تۆ خۆت ڕێی پێ بەی بڵێ قەیچەکە تۆ ئەگەر ئەوەنەت حەز لە مناڵ و ئەوەنە شەیدای مناڵی با ژنێکی تر بێنە و مناڵمان بێ بەڵام پەیوەندیەکەمان زۆر زۆر بەهێز بێ ئەو مناڵانەش هەروەکو مناڵی خۆم سەیرەکەم هەروەکو مناڵی خۆم لە باوەشیان نەگرم یانی ئەگەر تۆ لەوانەیە ئەم شتانە بڵێی بە مێردەکەت مێردەکەش تۆزێک نەرمتر بێتەوە میهرەبانتر بێت چونکە ئەو ترسەی لە ناخیا کە تۆ ڕازی نابی کە ژنێکی تر بێنێ ئەمەیە لەوانچێ وا بکا بیانوو بگرێ زۆر جار بیانووەکە بەوانە دەرەبڕێ. قسەم لەگەڵا ئەکرد قەت قەت ئەم شتەم لای هیچ کەسێ نەوتووە. تەنها کە دوو بە دوو بووین پێم وتووە ئەگەر تۆ بوویتایە لە جێگەی من دڵنیا بە لەو شتە کە من قەت قەت بۆ ئەبەد باسم ناکرد و هەر داژەنیشتم بە دیارتەوە. بەڵام ئیتر تا ئەها کە قسەی بۆ ئەکەم تۆزێ باشە بێ لەگەڵ چووە دەرەوە یا تا ماڵی دایکی چوو ڕێک خراپ خۆی بە دڵنیاییەوە ئەم خەڵکە واز ناهێنێ ئەم خەڵکە واز ناهێنێ هەمووی قسە ئەکا هەمووی ئەڵێ کوا مناڵتانەوە بۆ مناڵتان نەبوو دایک بە هەمان شێوە دژ بە هەمان شێوە ئەم قسانە ئەکەن یعنی ئێمە بمانێ لە قسەی خەڵکی ڕزگارمان بێ ڕزگارمان نابێ لە قسەی خەڵکی ئەمە شتێکە بۆ هەموو کەسێک یعنی باوەڕت بێ گەر تۆ مناڵیش بووە بە شتێکی تر تەداخلیان نەکردی بۆ ژیانی تۆ خەڵک تەداخول ئەکا خەڵک قسە ئەکا بەڵام ئەوەی گرنگە پەیوەندی خۆت و هاوسەرتە پەیوەندی خۆت و هاوسەرت زۆر زۆر گرنگە تۆ گەر بتوانی دانیشی لەگەڵی یان ئەگەر ڕازی بی بەوەی کە ژنێکی تر بێنە بەڵام بەوەی کە میهرەبان بێت لەگەڵ تۆیا هەم ئەو ژنەشی کە ئەیهێنێت یعنی کەسێک بێت کە شیاوی ئەوە بێت کە هاوشانی خۆت بێ. بۆی کە دواتر تەفاهوم و تێگەیشتن لە بەینتیانا زۆرتر بێ. باوەڕتێ بە من هاوڕێیەکی زۆر زۆر نزیکی خۆم هەیە یەکێکە لەوانەی کە مناڵی نەئەبوو ئیستا هاوسەری ژنی هێناوەتەوە ڕاستە سەرەتا زۆر ناڕەحەت بوو زۆر بێتاقەت بوو بەڵام دواتر ڕاهات لەگەڵ بابەتەکەیا چونکە لە سەرەتای وتم هیچ ژنێک نییە ڕازی بێ کە ژنەکەی مێردەکەی ژنی بەسەرا بێنێ ئەمە قورسە وەکو وەکو ئافرەت قورسە ئەمە بەڵام ئیترەوە کە قەدەرێکە و ڕووبەڕوو تەبێتەوە ڕازی بوو کە مێردەکەی هاوسەرگیری بکاتەوە و ئێستا چوار مناڵیان هەیە. یانی باوەڕت هەبێ زۆر جار کە یەت بۆ لای ئێمە خەمی مناڵەکانیەتی ئەڵێ مناڵەکانم ئێستا لە دەوام هاتوونەتەوە بێ بچم بە شوێنیانا بیانبەمەوە بۆ ماڵە خەمی ئەڵێ مناڵەکانم ئەوەنە ئەڵێ مناڵەکانم یانی وا هەستەکەی ئەو چوار مناڵە مناڵی خۆیەتی ئەوەنە بە خەمی ئەو مناڵانەوەیە ئەوەنە خەمیان ئەخوا ئەوەنە پێداویستیەکانیان بۆ دابین ئەکا شەو لەگەڵ خۆیانا ئەیخەوێنێ یانی تەسەور ناکەی چۆنە بۆ ئەو مناڵانە ئێستا ئەڵێ ئەڵێ ئێستا ژیانم زۆر زۆر خۆشە هەستەکەم چوار مناڵیشم هەیە هەم هاوسەریشم لەگەڵما و هەم هەویەکەشم کە پێڵین هەویە ئەڵێ زۆر زۆر بینمان خۆشە لەگەڵیا جا لەبەرەوە ئەم قسە لە مێشکی خۆت دەربێنە کاتێک کە هاوسەرت هاوسەرگیری بکات و تر تۆ ژیانت تێکەچێتەوە وەکو کارەکەرێ سەیرەکری لە ماڵەکەیان نە بەو شێوازە نییە کە تۆ بیری لێ.